باستەوخۆ لە گەڵمانە بێوار بەیانیت باش و نوێترین هەواڵ و زانیارەکانی شاری دۆک چییە؟ بەڵێ، ئەسپێدا باش شەوێدی جارە کادی فڕۆکێن شارین تورکیا بردمانا دەڤەرا بەرواریا کرد لە ناحیەکانی ماسیا سەر بە قەزایا ئامێدیە بەل پارێزگاها دووکێ. ژە ئەنجامێ ڤێ بردمانێ ژی زەرەرەك و زیانێ زۆر بەیێن مادی بە وڵاتیێن ئەڤان دەڤەرا کەتن چ سوتنا بژین زەڤین وان و بیستانێن وان ژە ئەلەکردن ڤە کارە با هەژمارەکا زۆریا گوندن ڤێ دەڤەرێ ژی قوت بوویە. تایبەت ژی کۆ گوندێن دێشێشێ و سەرەڕۆی و ئەدنێ و قومریە و چەندین دەڤەرێدی کوا بردمانە ژی ئەلگەلیێ دێشێشێ و قومریێ هات بۆکردن کوا ڤە چەندین جارە ئەف دەڤەرە هەنێ بردمان کرد و ئەڤە ژی بوویە ئەگەر کۆ گەلەك وڵاتیێن ڤان گوندان کۆچ بکەن و بەرەف دووکێ بێن ترسن کۆ گیانێ وان ژی بیتە قوربانی ژە ئەنجامێ ڤان بردمانە لەورا بڕێوە تەلەفۆنێ وان بمەرە ڕاگەیاند کۆ داخواست حکومەت هەرێمی کوردستانێ کرد کۆ سنۆرێکی بۆ ڤان بردمانێن وڵاتێن تورکیا لەسەر باشوورێ کوردستانی تەواویەت ژی قەزا ئامێدیێ بدانن ژبەر کۆ ژیانە وان بژین سەخت و دژوار کریە و ئەو ملکۆ بژین جۆتیاریا بخۆکردین هەمی تێکدایە و نەشن بچن ئەوی بەرهەمی بکەن و بینە بازاری بفرۆشن ژە ئەلەکردن ڤە ئەفروکە بژین سەرۆکی جڤاتە پارێزگاها نەینەوە بە ئامادەبوونە ئەندامن جڤاتە پارێزگاها نەینەوە دکۆمبوونە کرد گەل سەرۆک هێزن پارێزگاها نەینەوە کەتن و دێبۆچوونێن وان سەر هەڵبژاردنە پارێزگەهێ نی پارێزگاها نەینەوە وەرگرن کۆ ئەلبەرە سی مەها دە یا ئەفساڵ پارێزگایەکی پارێزگارێکی نی بۆ پارێزگاها میسر بێتە هەڵبژاردن پشتی کۆ ئەسیل نەجەفی بریارە پەرلەمانی عێراقی و ئەنجومەنی وەزیرن عێراقی هاتیا لادان سەر کارەوی ٢١ ماهانە هەتا کۆ ٣٩ دەرگێ ڤەگریە بۆ هەر کەسێکی خۆ هەڵبژێریتن بۆ پۆستی پارێزگاری میسل کۆ ئەف پۆستی هەنێ ژی بارا کوتلایە ئەلنازایە کۆ کەسێکی عەرەبە و نەها ژیدا دوو کەسان خۆ هەڵبژاردیە بۆ ڤی پۆستی هەنێ بەڵێ بێوار حلمی